بۆ نمونە وەرە تووسری ئەم وڵاتەکە هەورێ دەرکی بەرمیلە نەو دەبێ بە سێسا بازاری ئازادە هەڵا باران ئێبارێ حەمامی دەرەوە بێ بە بیست بە قەبری باوکم هیتەرێکی گەوە بێ گەڵای بۆ ورکەیتەوە جارێەوە فەرژەر ناکڕێ فەرشێ بێ بە دەگەڵا خۆ دەکەی بە دوکانێکی فەرشە مەقەسێکی جلی پێە لەسەر زەخمم ئەمە بزن سەرە بڕێ ئەمە فەرشی کاشانە برا جوانەکەم ئەمە ژێرزبرە بیە بەسەر کاشەکە هەر قەپی پیاگە